خوای ګورو مهربان درود او صلوات او برګیانی ما مصو نورې چا ما حضرت محمد المصطفى <سؤال> صلى الله <سؤال> عليه وسلم اذان خوش بیسانی کناظم محراب صلاوی خوایګو دل طالب خوشحالم بوچری کیتروله مان پیروسی مولود ده پتان شات بوم او ایوارې لک سوربره اسلام صلی الله عليه الدين باقراين بوخ سک د دربارې پیغمبري خوا صلى الله عليه وسلم جوان یکانی ورە لە قورآانە چۆن بەوردی وەسفی پێغمبی خی کردووە لە ڕەوشی لە ئاکاری لە هەڵسووو کەوتی لە مامەڵەکردنی تەنانەت. لو دكاري أويكا شون أبي أصحاب لقل في خمري خوايا ما ملاب كان صلى الله عليه وسلم أم إواري باسي أجواني أنا كين كخواي جورة للقرآن ووصف في خمري خواي بوكبرو لقل <سؤال> ما نبن ما مصاي بالرز ما خير بي وراسي ما جان أجر بود سبب كين خواي جورة في روسا شون وصف في خواي وسل الله عليه وسلم شون باسي جواني كاني أويكرو ملا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه إلى يوم الدين في عزيز وخوش صلى الله صلوح. عليه وسلم تاقانيك لتوابي مروفاتية لجوانية جوانية كشامل البسر همو حياته هم همو هم همو ماملو حتى خلقة خلقتي شيء ش... غەمەر ماصر الله عليهی وس لەم ئەتوانیم بڵین تاقانەی مرۆڤاتە کە لە ڕووی ئەخلاق و ڕەشت و مامەڵەوە مرۆڤێکی کامل بووە کە خی پوەرگار ووسووتی بە کامەڵی دررووسی کا و خەڵقی کا چونکە ئەو پێغەمبەر ئەبێتە پێشەنگ و پێشەوا و پیانبەر ئەو پێغمبەر ئەبێتە دوهممین پیانبەر لەسەر رزەویە. او پیغمبر پیغمبری طواوی مروفاتیا لبر او ابي پیغمبر هي كامل به لهم اخلاق لهمو لهم لهمو لهمو لهم ما دا. بو اتواني بلين ما صلى الله عليه وسلم وكو برائي ري عازب زب آه هاول نذكي خوا صلى الله عليه وسلم لوصف پیغمبر خوا فربي كان صلى الله عليه وسلم احسن الناس وجها واحسنهم خلقا کې مې مخالې ایږه تا افرمې پیغمر خوه صل الله عليه وسلم لا تواوي مرافقان باشتریني مرافقان بو مش باشتریني انسانان بو باشتریني انسانان بو جوانتریني انسانان بو لا د مشاوه لا الرخصاره لا ظاهره و راسي كاملتریني انسانان جبول لا خلقه لا خلقه الادرزمونه واتە ئەوەی کەپی بڵێ ناشیرینک لە حیئەتیا لە سوورەتیا لە باڵە لە دەموچاویە لە شان و شەکەتی پێغەمەری خویصل الله عليهی وس لە نەبوو بنیخوای پروەردگار هەرککو شاع لەگە فەرمێن ئەفرون پێغمری خواصل الله عليهی وەوسلم ئەو نگەورە بوو وا دروستکراوە وەکو خۆی خۆی دروست کرد بێ خۆی چۆن بوێ دروست بێ ئاواخوای پەررگار خەڵکی کردووە و دروی کردووە جا ئەمل خلقە جوانەی پێغەمەری خواصلە الله عليهی وسللم هەر لە اه هەر لە زاهرییان نەبوو بەڵکومەشڕ بوو بۆ ناخی بۆی وژگانی بۆ مامەڵی بۆ هەڵس و کەوتی بۆ یە ئەبنین لە قورآە خخوای پوەرگگار لە چوار شوێنە باحسی جوانی پێغەمەری خوا کاسلە الله عليهالەی وەسە لەم کە بەڕاستی گرنگە ئێمەی ئیماندار و ئێمەی ووسڵمان هەلوەسە لەسەر. جوانیانی پێەممەریخوااب بکەین سرڵله عليهەی وسلمم بەم جوانانی پغەمەری خوا خۆمان جوان کەین بەم ئەخلاق جوانانی پێغمەری خوا بم ئاوێنە جوانەیە لە بدەم ئەم ئاوێنە جوانەیە کە هیچ پەڵێککی پیاوەنیە کە هیچ ناڕێکیتیانیە کە هیچ ناجۆرێکی تیانە کە هیچتەڵخێکی تییانە بتوانین ئێمەش ئەاخلاق و کردار و ڕفتار و مامەڵی خۆمان جوانکەین ئەو ئایای کە خخوای پروەگار یەکەم می جارکە یەکەمین ئاەت خوای گەورە بە کی کباحی جوانی لی ابوردیو چاو پوشی پیغمبر خواک صلی الله علیه و سلم له لو پلیها ولانو حته نجمنانو حته اوک سانیکبا کا عزتی جستو ضلو درونو روحي پیغمبر خوانداو صلی الله علیه و سلم وا ته پیغمبر خوا صلی الله علیه و سلم او نجوان مع ملائک الکل یانا بشويشي او نه عظیمو گوریانه باوکانه ماملاکه لگل لگل همسوار دورکی خویا به دوستکان خویا و بهاولکان خویا وبخوشويستان خویا وحتا اوانش کنایاری او پیغمبر بون موی بو خوای پروردگار افرمه فصفحه الجمیل افرمه ای محمد بەاستی لەگەڵ ئەو ناررانە لەگەڵ ئەو کەسانە لاپەڕێکی تازهە هەڵبەرەوە لەگەڵ یانە لاپەڕێ کە جوان بێ کە جیل بێ کە هیچ کە لایققی جوانەکەی تۆ بێ لاقی پامەکەی تۆ بێ لایەقی گەورەی تۆ بێ بۆیە بەڕاستی حتا لە پامی پێغەمبەرانە خی پەروەرگار ئەمەی بە پێغەمبران فرەرمووو پێغەمبران بە جوانی مامەڵیان لەگەل خەلک کردووە بە جوانترین شێوەانی وانە سرنجی خەکی ڕاپی شن لەگەڵ هەڵە و پەڵەی ئەوانانی کە ب لە چوار دەوریان نبوون ئەوانەی کە لەگەڵیان ژیاون ئەمان بتوان مامەڵبکەن بە جوان شێوە بۆ یە فەرمیێ فەصففهح عن هم وەقولل سەسلام فەسەوف علمون بە پیغەمرانی فەرمووە ئەفەرمیخوای پەروەردگار ئێوە لاپەڕێکی سپی لەگەلیاننا هەڵبنەوە و هەمیە داوای هەمیە هێمنی و ئاسایشی و ڕحمەان هەمێ بۆ ئێوە ئەگەر بە جوێشتانەکەن سبینێ بۆیان دەرە کەوێکە چیان کردووە سبینێ حاڵوبەزی خۆیان ئەبین کە قیاممەتە کە ئەمان لە چ گونا و تاوانەکان بەرامبەر بە ئێوەی پێغەم بەران بۆی بەڕاستی پێغەمەەر ماسر اللله و عليهی وەسمخواۆی گەورە فەرمانی پێا کا فەرمێ فەحف و عنهوم وەستاغ فێر لەم وەشاویرهم فیل ئەمری ئەی محەممەد دەبێ بەڕاستی لێبوردەبی برانبەریان. ابې نګلې ابورډش ابې استغفار انبوب کوي دا ویل خوشبو ني انبوب کوي ابې نګلې ابورډ بي ابې لدويله ابورډ ابې طلبې له خوشبو ني امو کوي له حضور خوایا لوژ غورتره وشاورهم فل امر ابې براسيته له قل شانه مشاوره کوي گفتوګوب کوي شوراب کوي راي ور بګري بو يا گسيل جانې پیغمبر خواب کوي صلى الله عليه وسلم له زور یو اسکي حساس صاحب او قناغي حساس صاحب او شەکە کاروبارەکە بەڵلی پێغممەری خواشننەوە، بەڵام مادام شورا بوو و ڕئی سەحاببی ورگتو بە جوێی ئەوانی کردووە. دوایش خ زانووتی ئەنجامەکەی چیلێ دێ. ئەوتانێ لە ئوحودا ئەوتان لە غەزای خندەقا بەڕاستی پێغمەری خواصل الله نووسلمم دڵی لەگەڵ ئەویان نەبوو کە خندەق بە دەوری مدیینناالێ بدرێ. بەڵام ماداممی پێژنیار و ڕئی هاوەڵان بوو پێغمەری خواسرە الله و عليهەی وەوسلم مادام مەسئلگە شوورایە. پر سوراوجه پیغمبر خواص الله عليه وسلم قبول وکوري اقريو جبه جيش يا کا کاوي راسي اما اما تعاملي پیغمبري خوامان بودره خاص الله عليه وسلم لا او طريق مي لا او طريق جوانيا اللي قال او کوملگهي كتيا شي هوا انشاء الله هم سه او كور ماشي ساني كه پیغمبر صلى الله عليه وسلم چا دانشته وان معمولي پیغمبر اگر بلين لا ناو کڕ ومەجریسان ئەو جوانی کە خۆی گەورە لە قردآە باسیەکە کاتێک لە مەجسا بۆ پێغمبی خوا سل الله و عليهی وس لەم چی بۆ پێغممەەرمانصلل الله عليه وس لەم بەتیبەتی لە شاری مەکە چووکە سیانزە ساڵی پێغمبراتی ناو شاری مکە بووە دیارە شاری مەکەش تایبەتمەندی خصوصێتی خۆی هەیە لە ناو مشتیک و بتپەرستەکانها بۆ پێغمەریخوا صلڵ الله عليه وسلم. پێغەمەری خوا بەسیفتی پێغمبەربوونی سر الله عليهەی ووسلم لە خەمی هیداەتانی هەموو تاتێکا بووە هەموو مرۆڤێکا بووە هەموو کەسێکا بووە بۆ یە هەوڵی داوە هەموو دەرفەتێک هەموو فررستێک بقۆزیێتەوە بۆ ئەوەی بتوانێ پەیامەکەی خوا بە خەڵکی خوااب بکەیێنێت. بۆی زۆر جار لە مەلیسانە کا کە ننششتوە پێغممەی خوااستە الله عليهی وەوسلم بۆ ئەوە بکە بەڕاستی دینەکە خوا پاممەکی خوا من هەجەکە خوا ڕشن کاتەوە بۆ خەڵکار بەڵام کە خوای گەورە زانێتی ئەم مەلیسە لایقی پێغەممەری خوانیە شاهانی پێغمبی خوا و پاممی پێغەمەی خوانیە خوای پوەگار زۆر بە سرااحت پیغمبرکه اگ درکاتو فرمه خو پر ورګاره فرمه وصبر علی ما یقولون وهجرهم هجرا جميله افرمه ای محمد آرام به ګللسر اوان یې کبره انبر بت ویلین ځکه اوان په خوای غوره اگادارکه اوان اذاری پیغمبری خوایا نه دا قصې اړه پیغمبری خوا ود تومت یې مو پیغمبری خوادر اوس اکر قصینا ریکو برزونزم ال حضور پیغمبری خوا اکر بۆیە خی گۆرا فەرمی ئەی محەمد ئێمە ئاگدانی ئەوان چی بەتۆڵێن بەڵام بە شێوەیەکی جوان بە شێوەیەی جەمیل ئەو بلیسانە واز لێ بێنە مادام ئازاری دڵی تۆوەدنن ئازاری ئێمە ئەدەن مادام عزیێتی تۆکەن ئازێتی ئێمە ئەکەن بۆ یە ئێمە ڕازی نین تۆ لە مەلیسی ئەوانبی. تقول لشونك أبي أوان آباؤ جوار بو بو أزارد لي بدن بو يخوي وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديثٍ غيره خوای گەۆڕ فەرمێ ئەی مححەممەد ئەگەر لە مەلیسیە کابووی لە شوێنێ کابووی ئەوانن لە قسەیان لەسەر ئاياتەکانی ئێمە ئەکرد ئینکاری ئاياتەکانی ئێمایانە کرد باوەڕیان بخوا و بە قیامەت و بەم گەردون نەبوو کە خالقق و بەلی هێنەرێکی هەیە ئەفەرمە و ئەو مەلیسە چوار بکە وازیان لێ بێننا حتا ئەو کاتی ئەگەڕێنەوە بۆ بۆ لایخوا و پاممی خوا. کاوابێ بەڕاستی بەڕێزەکانم گرنگە ئینسانی ئیماندار و انسانی مسلمان، لە هەر کۆمەگەەیە کاژی هەر ئەرزێکژی ئەبێ بزانە چ مەلیسێکە، ئەم مەلیزە شانی شان و شەکەتی ئینسانی ئیماندار و بڕوادار و ئسانی پامدارە، ئەگەر شان و شەکتی ئەو نەبوو هەوڵی ئیستلااحکردن بە حوڵی گۆڕین بە بەو ئارای کە خۆ پێغەمەری خواپی خۆشە، ئەگەر نتانی بیگۆڕێ نوێ بڕاستی بەشداری بەشدار بێ لە گوناه لە غەبەت لە بێدینی لە خراپکاری ئەو مەلیسه. ڕ توانی ملیسەکە ئارااستی خێرا بکات نوانانی دروست نیێ ئینسان لە مەلیسیە کا بێ لە بەحس و بابەتێکا بێ کە بێ ئەمریخوایتیا بکرێ کە فەرمانیخواییا بشکێنرێ کە چۆن ئەڵێ بێ ئەدەبی بێ بەرابر بەخوا و بە دەسڵاتی خواۆ و بە قدرەتی خۆ بە من هەجی خوا لەبەرو بێئسانی ئیماندار بەڕاستی بتوانێ تەسیری جوان لە تەر خەڵک دروستک. بەتیبدیکە لە ممەلیسا اوکاتێککە لە ناو خەڵکایە بەڵام ئەگەر نەیوانین ئمەمکە بە شێوەیەکی جوان بە عیزەتی ئیمانەوە ئەبێ ئەو مجللیسە چن چۆڵ کا یعنی تێیان گەیێنێ بە زمانی حەڵ پێیان بڵێ بۆی مڕەفیقاتی ئێوە ناکەم بۆی دۆستەتی ئەوە ناکەم لەبەر ئێوە دۆسیخواانین دۆستی پەیاممیخواانین ئیەن هەگی خوانین من بڕای درۆسایەتی خوام داوە بیارم داوە لەگەڵ دو من هەجی خۆیان ڕێک بم لەبەر ئەگەر ئێوەژواژنە من من ناتوان لەگەڵ ئێوە مامەڵ بکەم ئا ئەم ئاام پەیاممە جوانی ئسان زۆرجاروانێ بە بێدەنگی بی گەێنێ زۆرتەسیری ئیجابی لەسەر ئەو کەسانە دروست ئەکا ئەتوان زۆر جار ئەو کەسانە ئەکەون نە مووقفەکەەوە کە هەڵێ س بکەن لەسەر ئەو ئەو مەزیسەی خۆیان ئەو شێوازوو هەڵسو و کەوتی خۆیان. شانێ بۆ پێغەمەری خوااست لە الله الێکی وس لەم فسپ سەرن جەمیلا تەنانەت یعنی بەرامبەر نارەکانی بەرامبەر کەسانێکی کافر مامۆسا ئەم ئەم وردە لە مامەڵی پێغەمەری خوی ئەم وردییە خۆی گەورە ئاوێ پێغەمەەر لە الله ومالێکی وەوس لەم لەسەر ئەو ئەدە بە باڵایە پەرەردە بکات ئەمە مەچ پامێکی تایە مامسا بوو روفەتی پێغەمەەر مامصلڵ الله عليهی هی وس لەمخوای پەروردگار خۆی. ورددە کردووە پێیگەیان دووە بۆ ئەم پیامە گەورەیە مەسلو بابدێکی درنی ئارامگرتنی ئەم پێغەمبی خوایە ئارام گنیش ئەبێ ی پێغەمبەران لەلووتکیا بن چونکە ئەوان ئیمامی هیداەتن ئیمامی ڕێنمونین ئیما ئیمامی قییامەن بە تایبەتی عزییم و گەورەی وەکو و پێغمبەر ماسر الله سوالی ووس لەمکە تاقانی خۆشەی ووسی خیە لەناو هەموو مەخلووقاتە. ک گورې سیدی سیدو گورې تواوی پیغمبران شل قیامت لبر اوه کمال خل خلقتي جوان خلقتي جوان لپیغمری خواه صلی الله علیه وسلم براسی ل صبره رنگ ادا تا و صبر برا مرهم او نار راحت یا نه هم او ازارانا هم او نا خوش یا نه هم او آه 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 ئازارم مادی و معنویانە کە پێ غەمری خواسڵ الله و ع عليهەی وەوس لەم بەهۆی پەیامەکەی و دوو چااری بووە، بەهۆی ئیمانەکەو دوو چااری بۆ هۆی بوون بە پێغمبەری و دوو چااری بووە، بۆی خخوای پەرۆگار پێ فەرمێ وەس بۆی خی پوگا پێ فەرمێ فەس بیر سەڕەن جمیلا ئەبی محەممەد بەڕاستی ئارامگریت تۆ سەبری تۆ سەبرێکی نمونونایی بێ. صبرك بي كبراسیل للوتكيا بي صبرك بي او فرجوانيت يا بي كجواني به ژیان او به حياتي تو بخشي مو حتى افرم وصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداه والعشي يريدون وجه ابي مراسي اهان بګريبانيانو او واران خوته او ایمانداراني كوان ل غلطه لسر ام ديني خوايا پيامي خوايا بوي بهمش لا يادي خوايا بن لا ذكري خوايا بن لا خواي پروردگار بن صبر برزكم، براسي حتى خواي پروردگار بو عبادتي كي خواي لا لا بحث وبحث لا بيش وبحث صبرك استعانه بصبرك لأن الصبر لجل نجاح حد كان يعني اوصى انسان خاشع انسان ملكت انسان رازق ولجل خوادر وستكن بو خواد غرفمي واستعين بالصبر والصلاه وانها لكبيره الا على الخاشعين براسي أمدوانا صبر ونيش براسي استعانا بمدوانا إنساني خاشع إنساني ملكتش إنساني قورة دروس أكن إنساني مم. وادروس أكن كبتواني آه تحملي قو هنا آه ها تحملي قولي في غنبرياتي بكن تحملي أم بيامة عسمانية بكن مم. كبتوان أم بيامة عسمانية أم قرآن بجواني وبشاكي بجين نجم حتى أخوالي فروردگار

بە مەولود و سڵاواتتی دەممانەوە بە پیر و لاو و مناڵ و پزیشک و ئەفسەرمانەوە بە نێرگزی شارە زوور و بە باخ و دێبەرمانەوە بە سەڵاحەکەی ئەیوب و بەقازی ڕابەرمانەوە بە قانیا و پیرەمێرد و چاپخانە و هونەرمانەوە بە مێژووی هەڵپە زڕکا و بە خاکی گە و هەرمانەوە بچې کردو کوردستان او اسماني سرسر ما نه وایي با قرباني توي سرورين محمد کردې کې اسلام پروري نه ښه سنمو دوبره اسلام ته لبم یو رلګه سروور ریسموس صلاح دي ما قرائن بوڅه کړند در باندې پیغمبري خواص الله عليه وسلم او جوان خاني پیغمبري خوا ما مساګان پښناو پرخه بسي صبري پیغمبري خوا دخ الله عليه وسلم هم خوشا او توكيت بس ي پیغمبري خوا ما كسر الله عليه وسلم لويك خوي پروردگار لبحسي پیغمبري خوا بسي واکاكه ابي صبري په جوانه به حتى پیغمبر ما صلى الله عليه وسلم پروردگار ا چون علي <تسجيل> اگداري يګه د فرمن ولاتكون ك صاحب الحوت افرمنته وكو خاونی انهغه كنبي وكو يوسف پیغمبر نبي التحملي نكرت تحملي بيديني وخرافه كاري ودور الخوارج او کوملغي خوينه کندو پشتيتي کندو تا خوال پره توشي مصيبه دي کړو دواي ګرایاونه يا جا خوال پرورګانه فرمن ولاتكون توکو او نبي او صبر محدودبو دياري كراو بلام ابي استبر جميل ميل بفراوان به بو حتى اخوي پروردگار لا كوي 25 بيغمر كناي ولا قران هاتوا بين جن اول عزمة. او ام بين جكبون با اول عزم بصفته يكون با اول عزم صبره بو اخوي گوره كه فصبر كما صبر اول العزم من الرسل ولا تستعجل لهم خواهی گرفت فرمان بیه أي محمد ئەبێ ئارام بگری ئارام گربی لە پایی هەموو ئەو ناڕەحت یانە چونکە هەتاوکو ئەو پێغەمبانەی تر نابێت پەلە بکەئی پێغەمبی خوا بۆیە ئەگەر ری ژیانی پێغەمبەرمانکەین سڵلهڵلی بۆ س لەوس لە هەموو خۆنااکەکە بۆ هەموو ئاستێک بۆ هەموو ئازارێ لەگەڵ هەموو کەسێکەکە هەم لەگەڵ خێزان و خانەوادەی خۆی هەم لەگەڵ دەرەوەی هاوەڵانیش، زور جار هم نگل انساني اعلیبي ودشتکیو نزانہ هم نگل انساني تجارا هم نگل انساني چونه حق او رور سپيو د صلات داره لګل حراميانا په جوړ له جوړه کان صبری کړلو صبر بوله کليانا ان شاء الله راسي انبيا پیغمبر پیغمبره اول بيغمبرا عصمه پیغمبران په په مرتبهي صبره اتوان غن او مرتبه غوري کا کبریو یا نه کیش ول عزميه کایو امبيانس په پیغمبره لتوای پیغمبرایین تل مرتبه یان غورته ربو ځکه خاوني صبر هي به یزبن عظیم بن غوربن یە سەبر بەڕاستی کەخوای پەروەرگار داواکە لە پێغەمەری خوا سەرله هلووسلمەم سەبر لە ژیانی پێغمبەری خوایە بە جوانی و بە چاکی ڕەنگی دابووەوە و هەموو هاوەڵان هەموو ئینسانێک هەست بە سابیری پێغەمبری خوا کاسر الله وێوەوس لەم هەم لە بوونیە هەم لە نەبوونیە هەم لە دەسەڵات یا هەم لە بێ سەڵاتی پێغەمەری خویە ئەگەر ڕۆژ لە ڕژانانی جووابوو بێ. ماموسنگیان خودی پێغمبەری خواسە لەلا و الێکیوەوس لەم مامەڵی ئەسحاب ئەبواە چۆن بێ بەرام بەر پێغەمبی خواست لەڵ و ععلێکی سەلمم کە لە قورآە لە زۆر شوێنە بەوردی باسی ئەو مامەڵەیە کراوە تەنە لە شوێنەکە فەرمێ. أبي الصوتان بصير صوتي بغمري أخوة صلى الله عليه وسلم برزنا كانوا بأوي أن تحبط أعمالكم يعني بو كده كان عن بوش بيته خدي ما لي أصحاب رام بغمري أخوة أم لم سرد ما أبي شون قال صلى الله عليه وسلم رجال لخدمتي بغمري أخوة ورجال لخدمتي بيامو سنة ومنهج بغمري أخوة صلى الله عليه وسلم نشان ایمان او دینداری او د مزاوي ام انسان نشانه عاقبت خیریه هر کاته انسان رو مروی پیغمبري خوابو بيته خوانه كردا يا خل رو مروی بيامي خواو منهج خوابو بيته وا رو مروی سنت كاني پیغمبري خوابو بيته وا او نشانه دور ل ادبي لحضوري پیغمبري خواي صل الله عليه وسلم مويګه سيكن لقران اخواي پروردگار بدوشت احباطي عمل انسانك بەتە کردەوە چاکەکانی ئینسان هەڵەوە شوێنیتەوە یەکەمان بە شرک و هاوبشی پ پیداداکردن بۆ خوا هەر ئینسانە ش و شرک. حاو بشي پیدا کا بوخوا ل ذاته ل صفته ل برنامه او ل منهج بلا عملي خو باشره او په مشريك ابي پ ل بعضني دينداري خواناسي درچه <معت chapters> <م عين> وي فرمي ولقد اوحي اليك والذين من قبلك لان اشركت لا يحبطن عملك

دومشان خوای پروردگار له بحثی دم برس کنه بر امر پیغمبري خوایا و تا به پیغمبري خو و تا برأسي نبون له پیغمبري راسي انسان شاكي انسان سوتي خوای فرمي يا ايها الذين امنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون خوای گۆرا فەرمی ئەی ئەهلی ئیمان دەنگ بەرز مەکەنەوە بە سەر دەنگی پێغمەری خوایە، ئێوەکو خۆتان قسەەکەن لەگەڵ یەکە نابێ بە هەەمان شێوە بەهەمان نەمەەت بەهەمان جۆر و شێوارش لە حوزوری پێغەمبری خویا قسە بکات. ئەگەر واتان کرد ئەو کاتە هەچی کرداتان هەیە سووتێ. خخوای پروەرگەر ئێو سووتانی کردەوە چااکی بۆ شرگداناوە، بۆ بێئدەبی کردن لە حووری پێغەمەریخوایسە الله عليهلیی وسلم ئەمەش کردەوەی چاکیئسان ئەسووتێنێ بۆ یە هاوڵان زۆر حاضریان کردووە لە دوای ئەم ئاەتەوە ئەبابەکە فەرمێ ز زۆر بە ئەستەم لە حزوری پێغەمەری خوا دەنگی برزەکە داەوە بۆ لەبەر ئەوەی بەر ئەمهینن نەکەوێ بەر ئەم هە ڕەشەیە نەکەوێ ح ئیەرش لەحاڵ حياتە ئینسانکە خوای گۆرە سەفری عمرە ئەک بەنسیبی و ئەچێتە خزمەتی پێغمبەری خوااو ئەچێتە ڕوزای شیف ئەێ بەاستی ئاگی لەم بەحسو بابە بێ سەوت بە سەر پێغمبی خوا لە حزوری پێغمبری خوخوا بەرز نەکاتەوە ئەو پەڕی ئەدە بنوێنێ ئەمە جۆرەکی جۆرەکی تریش ئەمەیە کە ئسان لە بەرامبەر دینی خوا و پاممی خوا و من هەجەکەی پێغمبەری خوا نەڵێ منیش هەم من جوالهم رأي من جوايا أجر وابله يعني صوتت يعني دنقت يعني شو الله هان رازايد بل امر په پیغمبري خو په يامي پیغمبري خو کړجو ک امش بر اصلي سر دينداري خو ناش اسلامتي زور زور خطره به اگر اياتي شوارم له خدمت هيني په پكين اشاره کوي ک بحث جواني پیغمبري خو اكصل <applause> الله عليه وسلم لم اياته وجوتانك بيغمبري خو صل الله عليه وسلم بجواني مع ملك رولق الخلقه وتجواني الاخلاق وروشتي بيغمبري خو <applause> صل الله عليه <applause> وسلم <applause> أو تاني خوای پروردگار في پیغمبری خوا من أجر خزانة کان هاو سارة كانت جاني دنيا أنا يعني حياتي دنيا أنا يعني بدنيا, يعني بدنيا رازين أو بان يامكا حكي يعني خويان دنيا يا، يعني و تون هادز بردان يعني بو ما في خويان يعني فيبدا بوي خوي غركافر أمتي أمتعكن و أصرحكن صراحا جميلا بان يامكا هیچ چۆنە ها دەست بەردارییان بەو ئەو حقیەیکە ئەەکەوێتە هەسەرشاای و پێیان بدە بەڵم ئەوان دوای ڕاستی نەبوون بەوە وتیان ئێمە خوا و پێغەمەری خوامان ئەوێ ئێمە قیامەتمان ئەوێ بەمە ڕازی بوون مەمەسەکەی ئێمە بەڕاستی خخوای پەرۆگە بەسی مامەڵی جوانی پێغەمەری خوا کارسڵ لااوێ وسلم بۆ یە بەڕاستیك خوا لە گەورەی خۆی ئەسەمەی خۆی بە ئاياتی و عینەکە لا على خللۆقی ن عەظیم شایی جوانی ڕفتار و ماماڵی پێغمەری خوادا بۆە ويب راسي بيه ام بيغمبرة ابي ايمان و ايمان دارانش بوتوانن لجواني بيغمبري خواوا أخلاق جوانا كاني بيغمبري خواوا براسي اخلاق جوان روشتي جوان ما ملي جواني بيغمبري خواوا بقرن بوافر انما بعثتو لأتمم مكارم الاخلاق بيغمبر جانا فرمي صلى الله عليه وسلم کۆی هاتنی خۆی فەلسفەی وجود و هاتنی خۆی لە چیا کۆکاتەوە لە ئەخلاقی جوانە ککاتەوە بۆی ڕاستی ئەخلاق لەو سەردەما نەمابوو ڕەشت نەمابوو هەمووی زاڵم بوو سەم کار بووهشتێک لەجی خۆی نەبوو بەڵام هاتنی پێغمەری خوا بۆ ئەوبوو گە هەموو قیمەکانی هێناوەجیی خۆی تاعممولی ئینسان لەگەم مناڵی خۆیان لەگەڵ خێزانانی خۆە لەگەڵ دراوسی خۆیا لەگەڵ میلت و کۆمەلگەی خۆیان لەگەڵ چواردەوری خۆی لەگەڵ دەرەوەی خۆیان لەگەڵ ناخی خۆە لەگەڵ ویجدی خۆیان ئەمانە هەمویت ترازام و لە جێگی خۆی بەڵام پێغمەری خواسر الله وسلم بەو سیفە جوانە بەو ئەاخلاق جوانە بەو معامەت جوانەی کە حیبوون هەمووی هێایە ەوە سەر تایمی ئەاصلی خۆی بەو جۆرە بۆ شێوازیی کەخوای پروەرگەر ف راازە بۆیە بەڕاستی پێغمەریخوافرەرمێسرل الله انەی وسلم ان المؤمن ليدرك بحسن خلقه درجه الصائم القائم مراسي لساني اماندار با اخلاق جوانكاني بما مال جوانكاني ازرو پاداشتي اواني هيكه بشوشون نه جنو بروي شعب روجون واعتبر راسي الروج از جي وا غورتيانيه بلم اخلاق ئەزری ئەو کەسانە ینی ئەزر و پلۆ پایان ئەگاتە ئاستە کەخوای پەروەردگار بە وێنی ئەو کەسانە پاداشتیباتەوە کە شەوت تا بەیانی شە نوێژەکەن و بە ڕۆژشا بەڕۆژون ئەمە بۆچونکە ئەخلاق دینی ئیسلامجیوازی لەگەڵ هەموو دینەکانیترا هەموو فەرسەفەکاندا برجێ لەم ئەخلاق حتا لەما فەرمون نوێژ و ڕۆژ و حەج و زەکات هەر هەمووو بۆ تایمدانی ئەخلاقە. هەمەی بۆیکە دروستکردیئسانێکی بە ئەخلاق ئینسانێکی بەڕەوشتە بەڵام ئێمە بڕاستی ئەمە کەم لی حاڵی بووین ئەمە کەم مردمانکن ت لەزەر ژیانی خۆمان زۆر کەس نوێژکەرە بەڵام مانەی ئەخلاقێتی نوێش مانەی مامەڵی دروستی لە ژیان و لەکردار و لەگەڵ خەڵکە بڕاستی لەگەڵ نوێژ و ئیبا دکانە یەک ناگرێتەوە لە برەر بڕاستی دینی ئێمە پاممی ئێمە ئەخلاقە بۆیە پغەمەری خواف میێسرەر لا وسلم ئەوەی کەمل زۆر خۆشم ئەوێ. أو إلى قيامتها على منو نزيكا شين أو كسانا كبراس أحاسن أخلاقا تحفر من زور شون ويجيها بيو وزور بروج بيو زور زكاتي دابي أفرم أحاسن أخلاقا أو أنا كبراس ما ملا يعندروستا بوي بو ل لها مصدمك زيادة الأم صدمة إما لها مروج زيادة أم روج بۆ خۆمان بۆ ننفسی خۆمان بۆ ماڵم ناڵ و کۆمەلگەمان بۆ گەڕک وڵات و شارمان پێنویمان بەگەڕانەوەی بەهای ئەخلاقە، ئەو ئەخلاقی کە پێغمبی خواهێ ناوەتی. ئەو ئەخلاقی کە ئەخلاقی مرۆڤ کامللا، ئەو ئەخلاقی کە خوای پەروردردگار بە جوان و بەسیفیکی جوان لە پێغمەری خوی بەبحسیەکە ئەو ئەخلاقی کە پێغممەی خوای بە ئەخلاقەوە ناسیوە بە ئەخلاق ن ساندۆ بە عومەتەکەی ڕاستێ بێ عەتەکەیشی هەلگری هەمان. فکر او فلسفه اخلاق او جوانب اتا او کله د نو لقامت ا جوانب ځوان د سخان خوشبه مومسګن مومسه به غشتيش یعنی له قرانه او نباسي وصفه اخلاقياتي پیغمبر كري او نباسي عبادت کاني نکراوي پیغمبري خاص صلى الله عليه وسلم وروکو زفد خوشبه مومسګنه ک دوه ته تبلیغ خدمتابين دوه کلمه له خدمتانا او ارزې هم برزان خوشوستانه کین امه خاوني منبع هي گورین اخلاق و لە ڕەشت لە مامەڵی جوان لە هەلس وکەوتی جوان کە پێغممەری خوی واوا وسلمم بۆیە خوای پەروەرگارش پێغممەیخوای کردوە بە وسوێککی حەصلە بۆ ئێمە هەتاوەکو و ئێمە چاوی لێبکەین هەتاوە و ئێمە لە مامەڵە و کردال و ڕفتار و هەلس و کەوتمان چامان لەسەر پێغمبیخواابێ و ئەخلاکی پێغمبی خوابێ و ڕشتی پێغمبی خوابێ ان شعڵان دنیامان ئاسودە و لە قیاممنت شابختەوەەبییت اینینخواای پەروەرگان هەموو لایەکمان، بۆ ئاڕاستای بەرێکە جێگەی ڕزانمەدی خۆی و وەس بەزی ڕژێکقیوتمان ب شڵۆشاممەبوون خشەویسانم بەم شێوی هاتیناکۆ تای بنامەی ئەمجارەمان بە ێدەی تیشکێک ما خز بتە سەر لایەنێکک لە لایەنەکانی ژیانی پێغممەری خواستسە لە الله مالێکی ووس لەمکە سوودی هەبێ بۆ ئێوەی خۆشەویست سووای هاوکاران مەکەم لا پشتی کامێر و بەشی کترۆل تا بررنامەیەکی کا بخوای گەورەاننسپێر من خوخواتان دەکەم